سڵاوتان لێبێ لە شارپرێسەوە هەواڵی ڕۆژتان پێشکەش ئەکەم. لە کۆبوونەوەیەکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان مەسرور بارزانی سەرۆکی حکومەت و قوباد تاڵەبانی جێگری، ناکۆکی دەکەوێتە نێوانیان و پەل دەهاوێت بۆ توڕەبوون و قسەی توند بەرامبەر بە یەک دەکەن. بە گوێرەی ئەو زانیاریانەی شارپرێس لە زاری سەرچاوەیەکی ئاگادار دەستی کەوتووە، چەند ڕۆژێک پێش ئێستا تیمی پارتی و یەکێتی لە حکومەتی هەرێم لە سەری ڕەش کۆبوونەتەوە. تیمی پارتی پێکهاتووە لە مەسرور بارزانی، پشتیوان سادق، ڕێبەر ئەحمەد، هاوکات تیمی یەکێتی پێکهاتبوون لە قوباد تاڵەبانی، شۆڕش ئیسماعیل، حەمەی حەمە سەعید و دارا ڕەشید. لە کۆبوونەوەکەدا تیمی یەکێتی گلەییان هەبووە لە دەسەڵات و ڕۆڵیان لە نێو کابینەی نوێی حکومەتی هەرێم، تەنانەت قوباد تاڵەبانی خۆیشی هەمان گلەیی کردووە. سەرچاوەکەی شارپرێس باسی لەوە کردووە، مەسرور بارزانی بەرامبەر ڕەخنەکانی تیمی یەکێتی تووڕە بووە و وتوێتی، لە کاتی بانگەشەدا چی خراپ بووە وتووتە و قبوڵی ناکەین ئەمە دووبارە بێتەوە و دەبێت ڕوونکردنەوەمان بدەیتێ کە بۆ بەو جۆرە قسەت کردووە. من سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانم نەک ئەمدی و دێگەڵە، بۆیە دەبێت لە هەر شوێنێک هەرچی دەکەیت بە منی بڵێیت. لە بەرامبەریشدا قوباد تاڵەبانی تووڕە بووە و وتوێتی، من نوێنەری حیزبم و کارمەندی تۆ نیم، بۆیە چیتر ئەمە قبوڵکراو نییە. وەزیرێکی یەکێتی کە لە کۆبوونەوەکەدا بەشدار بووە وتوێتی، ئێمە تیمێکین حکومەتمان دروستکردووە و نابێت تەنها کەسێک بڕیار بدات، دەسەڵاتەکانمان دەدەنێ باشە، ناماندەنێ ئەمە بۆ ڕای گشتی ئاشکرا دەکەین کە دەسەڵاتەکانی حکومەتی هەرێم لە دەستی یەک کەسدا قۆرخ کراوە. دواتر لەلایەن ئەندامانی تیمی یەکێتی و پارتی لە حکومەتی هەرێم هەوڵدراوە کۆبوونەوەیەکی دیکە بە ئامادەبوونی مەسرور بارزانی و قوباد تاڵەبانی رێکبخرێت، بەڵام تا ئێستا قوباد تاڵەبانی ئامادە نییە بەشداری لەو کۆبوونەوەیەدا بکات. دوو لەو کەسانەی بەدوای وەرگرتنی پۆستی سەرۆککۆماری عێراقەوەن یەکێکیان لە ڕێگەی لوبنان و حیزبوڵڵا و ئەوەی دیکەشیان ڕاستەوخۆ لە ڕێگەی ئێرانەوە شکستیان هێنا لە بەدەستهێنانی ئەو پۆستە. شارپرێس لەو بارەیەوە زانیاری ورد ئاشکرا دەکات. بەگوێرەی ئەو زانیاریانەی تایبەت دەست شارپرێس کەوتوون، یەکێک لەو بەرپرسە کوردانە کە دەیەوێت پشتیوانی بەدەست بێنێت بۆ ئەوەی ببێتە سەرۆک کۆماری داهاتوو، چەند ڕۆژێک بەر لە ئێستا ڕووی لە لوبنان کردووە و لەگەڵ سەرکردە باڵاکانی حیزبوڵڵا کۆبوونەوەی ئەنجامداوە و لە کۆبوونەوەکەدا ئەو بەرپرسە کوردە نەیتوانیوە متمانەی حیزبوڵڵای لوبنانی بەدەست بێنێت. هاوکات یەکێک لەو بەرپرسە کوردانەی دیکە کە لە هەوڵدایە و سەرەتا ڕەزامەندی حیزبەکەی خۆی لە هەرێمی کوردستان بەدەست هێناوە بۆ ئەو پۆستە، ڕووی لە کۆماری ئیسلامی ئێران کردووە و لە کۆبوونەوەیەکدا لەگەڵ بەرپرسانی باڵای ئێران ئاماژەی بەوەداوە ئەوە ساڵانێکی زۆرە لە بەغدا لە پۆستی سیادیدا بووە و بەرپرسیارێتی هەبووە، داوای کردووە پشتیوانی بکەن بۆ پۆستی سەرۆک کۆماری عێراق، بەڵام ئێران ڕەتیان کردووەتەوە و هیچ کات ڕێگە بدەن ئەو پۆستە نەک بۆ ئەو بۆ حیزبەکەشی بێت. لەو زانیاریانەی تایبەت دەست شارپرێس کەوتوون، هەوڵی هەردوو بەرپرسە کوردەکە کە یەکێکیان پارتییە و ئەوەی دیکەشیان یەکێتییە شکستیان هێناوە لە پشتیوانیکردنیان لەلایەن ئێرانەوە کە ببنە سەرۆک کۆماری عێراق لە داهاتوودا. پاش نزیکەی دوو مانگ ئەو هێزە ئەمنیانەی کە لە نزیک ماڵی لاهور شێخ جەنگی جێگیر ببوون کشانەوە و بازگەکانیان هەڵگرت. بەیانی ئەمڕۆ ئەو هێزە ئەمنی هاوبەشەی لە پۆلیس و ئاسایش و بەرگری فریاکەوتن پێکهاتبوو ماوەی زیاتر لە دوو مانگ بوو لە نزیک ماڵی لاهور شێخ جەنگی لە چەند شوێنێک بازگەیان دانابوو کشانەوە. شارپرێس پەیوەندی کرد بە لایەنی ئەمنی سلێمانیەوە بەڵام ئامادە نەبوون لێدوان لەو بارەی کشانەوەی ئەو هێزە بدەن. شارپرێس لە زاری سەرچاوەیەکی ئاگەداری نێو یەکێتی زانیاری ئەوەی دەستکەوتووە لە کاتی سەردانی شاندە ئێرانیەکان بۆ شاری سلێمانی بە بەرپرسانی باڵای یەکێتیان وتووە نایانەوێت تا دوای پێکهێنانی حکومەتی نوێی عێراق هیچ گرژی و لێدوانێکی توند لە نێوان لاهور شێخ جەنگی و باڤڵ تاڵەبانی ڕووبدات. ئەندامێکی پەرلەمانی کوردستان چیرۆکێکی سەیری قاچاخچێتی دەسەڵاتداران ئاشکرا دەکات و ڕایدەگەیەنێت هێلکەی بەسەرچووی تورکی لە تورکیاوە هاتۆتە ئێران و پاشان بێ کوالێتی و گومرگ و پشکنین بە دەفتەرێک دۆلار داخڵی سلێمانی دەکرێت، دەشڵێت هیچ دەسەڵاتێک هەیە ئاوا لە میللەتی خۆی بکات؟ عەلی حەمەساڵح ئەندامی پەرلەمانی کوردستان لە فەیسبووکی خۆی ئاشکرای کردووە، ئەم هێلکەیە بەبێ ئەوەی هیچ تاریخێکی لەسەر بێت دوای بەسەرچوونی داخڵی سلێمانی کراوە، دواتر لە کۆگایەکدا وادەی ئەوەی لێدراوە کە تازە ئەو مریشکە کردوێتی. عەلی حەمەساڵح ئەوەشی خستەڕوو، هیچ دەسەڵاتێک هەیە ئاوا لە میللەتی خۆی بکات، هێلکە بە گومرگ و پشکنین قەدەغەیە داغڵ بێت، بۆ ئەوەی ئاوا هەر بارهەڵگرێک بە دەفتەرێک دۆلار داغڵ بکرێت. لە شارپرێسەوە هەواڵی ڕۆژتان پێشکەش کرا شاد و بەختەوەر بن.